پێشێکی زۆر بە زەحمەتە. حقیقەت ڕێیەکی ناخۆش و بە زەحمەت و شەوڕەوی و تا یەک ڕاشەوە ڕۆژە چیە بێت دەڕاشە بشی. ئەمە ئیشەکەی ئاوایە و بار قورس و ڕێ ناخۆش و خۆڵ و گەرما و وەختەیە بەفر و بارانە و ئیشەکەی خۆش نییە خواوەکیت، بەڵام مەجبووری و کاسبیە نەبەخواک بەخۆشی گەڕە خۆش نییە. چۆنەڵێ کودانەی قەدیمی بەسەرە بین لەم دیادانشین خەریکی ئیشی وڵاغداری و کۆڵبەری و خۆلاسە قاچاخیت مەرزی لاوەکە مەرزی بە بڵین پیرەوەر و ئەوانە نییە، هەر مەرزەکە بڵین بە قاچاخی خەڵکیە کۆڵبەریەکە لێە و کۆڵبەریەکەش بۆ سنووری ئێرانە لێوە چێتە دەیاتەکانی ڕۆژهەڵاتی کوردستان و لێوە بەسنە شارەکان. خەڵکیش بەڕاستی زۆر فەقیرە، زۆر گوناحە، یەن لێرە کۆڵە بن کۆڵی وایە 60 کیلۆیە، کۆڵی وایە 70 کیلۆیە، تیانەیە فەقیرە ئەگیرێن، تیانەیە کوژرێن، تیانەیە مەسەلەن تەکیانەکەوێ دوو شەو دوو ڕۆژە مێننۆ بێنان دێ ئاوە مێننۆ لەو شوێنانە وەختی وایە ئێمە خۆمان بەزەیمان پێێتەوە ئاسینانیان بۆ بین، بەڵام نانەکە بەشیان ناکە وەختی وایە کە کۆڵبەرەکە ئامێنێتەوە زۆرە یکی ساگر با بۆڵە شتێکیان کەوێ ئەبەو شێوەیە ژیانیان ناخۆشە. بەڕاستی هەموومە ناوە ژیانمان تاڵ و ناخۆش و شەو ڕۆژەمە خەریکی زەحمەتین و هەن ئەگینێ تازە هەتا کورد کوردەیە ما دەژیانمە ناوە تاڵ بێ تازە. وەڵاهی تا حەدێک باشە لە بێکاریەکەی لە خۆمان باشترە، وەڵامە ترسی بە وەختە بەعزە وەختێک کابرا لەوی ئاڵاکە دەترسێ یێنە خوار یان ئەتوانن بێنی تر ساعتە ڕۆژێکی ژنێن بخۆیان دا وەڵام داواکاریمەوەیە کە چاویان لەمیلێتە فەقیرەوە بێ ڕێگەیە کاسمیە ژیانێکی واکە وڵات ئارام بێ ئینسان ژیانی خۆی پێ بگوزێ. ماری پازدار دانش بۆیان و ئتر ئاوا کۆمەڵێ خەڵکی خراپیان تیایە خۆیانە ناوخۆیانە جاسی بۆ ئەو دیۆەکەن و یەنە سەرەکانیان ئایانگرن و یان خۆڵەکانیان لێ ئێسێن و وەختی وایە خۆشیان تەقان لێەکە نەکوژیان زەتا ئێسێر پێششکیان لێکوژیاوە دامەوە لەم سنووردانەی ئێمە تر پێششکیان لێ بریناار بووە با بڵێن کۆڵیان زۆر لێ ئەگیری فەقیرا ئیتر ژیانێکی کولەمەرگیە بەنە سەردانەوە. خۆبرانە کە ئێم جارجار دێرە ئەمێن نۆ تەقایان دەیەکرێ هەر بۆ نمونە ئەم جستانە چوار پێنج نەفەریان فەقیرە لێ ڕەق بوو، هەتا یەکێکیان دووهەمانگی بەهار بوو کە عەرز ڕەسوو بۆ دۆزراوە دامەوە. ئیتر خانەوەتەکەی زۆر لە عەجەت و زەحمەتە بۆی گەڕان ماوەیەکی زۆر و خەڵک منتەقە هاتن هەموو کیو ماڵیان بۆ کرد، کەس نەیدۆزیەوە، کەس نەیدۆزیێتە عەرز ڕۆژ بوو. دوای لایکیش دابە خواردوی فەقیرکە دۆزراوە هەبوو شێوەیە لێرە ژیانەکان سەختە، ژیانەکە هەتا بڵێ سەخت و دژوارە بەرامبەریان زۆر زۆر خراپە. تا بینەری ڤیدیۆی زیاتر بیت بیرت نەچێت سەبسکرایبی کەناڵی دوا ڕۆژ بکەن.